ئەو گۆرانیە هەر بۆ کاک عەلی شێرۆ قڵنجی، بۆ کاکە شۆڕش قەرەوەیسی، کاکە هیوا ڕەشی خۆشەویست، پێشکەشە بە هەموو ڕوانزێ بە یادی باوانی عەلی شێرۆ قڵنجی. ئای دەڕوا خۆی دەلەنجێنێ وەشی بەرخ و بەردیلی، ئایان دەڵێ ئاسکە شێوێ لە پاوان و قەرسیلی. ئای دوێنێ چاوم پێی کەوت لە نێزیکی تەعزیلی، چاشی و سۆریم لەگەڵ کرد، پێم گوت جوان و نەشمیلی. هەتا دوو ماچم لێستان سەجار بوومە دەخیلی، وا کەتیمە ژێر دەستی بە ئەسیری بەدیلی. پێم گوت جوانێ هەتا کەی بناڵم بە زەلیلی، ئەگەر بمرم لە داخان ئەتۆ کوشتە و قاتیلی. تۆ گاور و یەهودی لەژێر حوکمی ئینجیلی، گەر نیازی تۆبەت هەیە هەستە بچینە زەمبیلی. لەگەڵ گشت خەڵکی باشی هەر لەگەڵ من ڕەزیلی، لەگەڵ مندا بەدقەولی هەر خەریکی تەفسیلی. هێندە بە فاک و فیشی دەڕۆی لەگەڵ مۆدیلی، واز دەکەم سیزوانە بە تۆ دەبەن بەخیلی. دەست هەڵگیرنیم لە بایەڵان بمێخنە دەریای نیلی، لە هەر شێک تووشیم زوو دەچم بەرەو پیری. سەرگۆنای دەبریقێتن وەک نیکل و ستیلی، پڕ بە دڵی خۆم خۆش دەوێ مامزی چیای قەندیلی. ناوێرم پێ بڵێم ماچێ دەڵێ لاچۆ جاهیلی، ئەگەر ماچان دەفرۆشی بە خۆم دەبمە مەعمیلی. کاتژمێری بەختی من شێرمم وەستاوە میلی، تەمەنای ئازادیمە نەجاتم بێ لە دیلی. گۆڕانم گۆڕان خوازم خۆشمەوێ ئاڵای نیلی، کاکە شێروان مستەفا بەخوا نەبوو بەدیلی. ئاواتیم و گەلی کورد نەجات بێ لە زەلیلی، سەد بریا ئامانجاخی مرد با لە مقابیلی. گەلی کورد بەرچاو ڕوونە نەجات بوون لە جاهیلی، نەفتی خاکی کوردستان ڕۆی ملیۆن بەرمیلی. پارەوداتە کەشی کەوتە بەردەستی فیلی، حزباتی و شەڕەف هەڕۆ بەسەر ناچێ مۆدیلی. برای برای دەکوژێ وە قابیل و هابیلی، دەبێ کەی نەجاتمان بێ لە فەسادی و قاتیلی. لە هەڵەبجە سلێمانی و لە کەرکوک و ئەڕبیلی، چەند مەلا تیرۆر کرا بە خوێن سوور بوو مەندیلی. بۆ عەلی شێر و قڵنجە نەیبینم بە زەلیلی، لەگەڵ کاکە زانایمە دەیڵێم لە مقابیلی. شۆڕش قەرەوەیسی ئەوڕۆ بۆ خۆت وەشیلی، هیوا ڕەش زۆر مەردە بە خۆم دەبمە کەفیلی. لەو خودایم داوایە قەت نەژیرێ بەدیلی، پایەدار بێ زیاد شاد بێ زیاد ماویلی. لە خزمەت دانایدامە دوایێ نەڵێی جاهیلی، ڕەزعەی لە سەر جێڕم تا خاکی ئەردەبیلی. ئەی ئێستاش بە تۆ سەربەرزم، سەربەرزم لە ژیانە. ئەی چونکە ناوت هەرماوە منیش دەینمە سەر زمانە. ئەی یاد و سۆی سەر گۆڕەکەت بوو بە جێگا و مەکانم، گۆرانیە خۆشەکانت بە کۆڵپەی خۆم دەزانم. جیهان دەریای شعرت بوو بە مامۆستای دەزانم. گۆرانی لادە لادە و یان ئامینە خانم، یان گۆرانی دانیشە و یان بەستە کۆییەکانم. دەتگۆ سەفەرم دوورە دەڕۆم لێتان لەبانم، ئەی کوانێ دەچمەوە کۆ بیخەمە سەر چاوانم. وەک تۆ خزمەتیان دەکەم زۆمایم بۆ چاوانم. کوانێ بانگەواز مەکە و چۆن نەهۆشقەی جارانم، کوانێ بانگەواز مەکە و چۆن نەهۆشقەی جارانم. بە یادی ڕۆستم سابیر بۆ بڵێم بە چاوانم، بۆ زیادی ماوەڵی دەیڵێم بە تا دەتوانم. کاک هێمن کۆمەنیزیای بۆی دەڵێم بە چاوانم. شۆڕش قەرنوەیسی مەدینەم بە ویستانم، عەلی شێر و پریژی ئەوڕۆ لە تۆ میوانم. چاوەم نەکا کە هیوا سەرنج لە شیعرەکانم، بۆ کاک دانای مخاولم بۆی دەڵێم بە چاوانم. لە من نەمرێ پاوان، لە من نەمرێ پاوان، لە من نەمرێ پاوان، بۆی بڵێم بە چاوانم. بە یادی ئاسمەخانە کوڕ بە دینم بە ویستانە. هەزار ماشەڵڵا جوانە زۆر جوانە بەو کراسەیە. ئای خوایە کەی دەرماسی بکەم ئەو گەرنە پڕاڵ باسەیە. ئای دوونێ لە فەیسبووکی دەیگۆ دڵ و هەناسەی بۆچی نایەی بەدوامدا حەز دەکەم چینە پیاسەی سەگ بابەی وای دەزانی دانیشتوون لەسەر قاسەی سوندم خواردێ لەمەو پاش دەگرم قەوچ و قەڕاسەی نایەڵم هیچی دیکە خینم بکاتە کاسەی دەیگۆ ئامە ژیانەکەم لالا و قسە و باسەی. ئای خۆشەویستی من بۆ تۆ تەواو نابێ پێناسەیە. ئای دەبایە دنیا جێ بگرێ لەو شعر و بەندە خاسەی لە مەیدانی هونەردا لە هیچ کەس ناکەم تاسەی پایەدار بێ کاگارم زۆر قۆزی بەو کراسەی شاری ئارامە سووری زۆر قۆزی بەو کراسەی عەلی شۆرە پڵنجی دەڵێی لیوا ڕیاسەی پایەدار بێ کاک شۆڕش دڵ و ژیان و هەناسەی مەریوان مەهاباتی بە من ناگرێ پێناسەی چێ دژ بەم بەرەی بێ خینی دەکەمە کاسەی.